دەین باسی بەرگری کارەبای لە شمرۆڤ دەکەین، یعنی ئایا لە شمرۆڤ و بەرگری نەک بەرگە بەرگری کارەبای دەکا وەکو تەلەگ ئایا کوڕێت دەتەزوو بەناویدا تێپەڕبی. زیاتر مەبەستمان چییە؟ پێستی مرۆڤە. پێستی مرۆڤ ئەگەر هات و وشک بوو بەرگریەکەی 500 هزار ئۆمە، واتە ئەوە زۆر ڕێگری لە تەزوی دەکا، بەڵام بە هیچ شێوەیەک پێستی وشک نییە. ئەوە وەکو تاقیکردنەوەی پێست زۆربەی کات شێدارە و لەوانەی ئارەقەشی لەسەرویتن. شێداری و ئارەقا وە دەکەن تەزوو باشتر تێپەڕبی، کە تەزوو تێپەڕ بوو یعنی بەرگری چی لێهات کەمی کرد. گوتما چەندە بەرگری زۆر بوو یعنی تەزوو کەم تێپەڕەبی لە گەیەنەرەکان، ئەوەش هەماش دەکات. ئەگەر هات و تاگ و شێدار بوو بەرگریەکەی چی لێدەی کەمە بتەوە، تەزووەکی زۆر بەناویدا تێپەڕەبیتن. ئەگەر ئارەقەی لەسەر بوو بەرگریەکە 100 ئۆمە، لە هەندێک سەرچاوە دەری 1000 ئۆمە، بەڵام لە کنەمە 100 ئۆمە لە کتاب ئاسایە. ئەگەر هاتوو تەزووەك 0.15 ئەمپێر زیاتر بوو، کاریگەری زۆرمە لەسەرمان دەبی، مەترسی دار دەبی، یعنی کوشندە دەبیتن. 0.15 ئەمپێر بەخۆ دەزانی ئەو زۆر کەمە، ئەوە زۆر کەمە، بەڵام مەترسی دار دەبی. بەس ئەو مەبەستی کارەبای ماڵەوەیە. کارەبای ماڵەوە کە ڤۆڵتەکەی چەندە؟ 220 ڤۆڵتە. مەبەستی ئەوەیە کەواتە مەترسیدار و کوشندە دەبیتن. مەترسیدارەکەی لەسەر دڵ دەبی، دڵیش کارەبایی خۆی هەیە، کاریگەری لێ دەکات و دڵ ڕادەوەستیتن لە ماوەیەکی زۆر کەم. ئێستا خشتە کە چی دەبینین ئەو جەدوەلە تەنها لۆزانینە. ئێستا کە کارەبایەکمانە بی 0.01 ئەمپێر بی، ئەوە مەبەستمان لێرە، ینی لە هەموو ئەوەکە لێرە ئۆ یەک هەیە، واتە 0.01 ئەمپێر بلو ئەوان کە شەماشتە، واتە 1 ملی ئەمپێر بی. بەس هەست پێ دەکرێ، هەست پێ دەکرێ، ئەوە کارەبایە، واتە نادگری. بەڵام ئەگەر بووە 0.05، واتە 5 ملی ئەمپێر، ئازاری دەبی، کەواتە ئەگەر لەو بڕی بوو ئازار دەدا کارەبایەکە. ئەگە زۆر ماوە ئازارەکەی زۆرە بیتن. باش دەگراتەوە جار بۆ 0.01، بۆ 0.01 تا بۆ 10 ملی ئەمپێر. ئەو جارەیان بێزگەل لەوەی تەوان ئازاری دەبیتن، ماسولکەکانت بێویستی خۆت لا ئیرادی ماسولکەکانت کرش دەبنەوە. ناوخمە پێدرین وەکو یعنی وەکو تەشەنجی لێدێ ماسکەکان لۆیەک دێتەوە، پلەس زائیدەن ئازارەکەش. ئەدی ئەگەر بووە 0.05، ئەگەر هاتوو ئیوەش دانین مادە، ئەگەر بووە 0.05 واتە بووە 15 ملی ئەمپێر، ئەتە بووە 15 ملی ئەمپێر، ئەوە چی دەبیتن؟ کۆنتترۆل لەسەر ماسولکەکانت نامینێت، کۆنتترۆلی ماسولکەکانت، هەموو جۆرە ماسولکەکانت، نەک وا فکرکەوە بەس هی دەست و ئەوەی ناهاتوو، هەموو جۆرە ماسکەکانت کە لە سینگت هەیە، لە هەر شوێنێک لە دڵ هەیە، کۆنتترۆلی ئەو ماسولکانت نامینێتن، کەواتە لێرە خەتەریەکە دەست پێ دەکات. باشە، ئەدی ئەگەر هاتوو بۆ 0.07 یعنی بووە 70 ملی ئەمپێر، تەماشای لە چی دەستما پێکرد؟ لە 1 5 دا 15 ئێستا بووە چەند؟ بۆ 70 ملی ئەمپێر. ئەلێرە کاریگەری لەسەر دڵ دەکاتن، کاریگەری لەسەر دڵ دەکا لەوانەیە لە ماوەی یەک چرکە دڵ ڕاگریتن، لە ماوەی یەک چرکە لەوانەیە دڵ ڕاگریتن. تر ئەوە جەدوروشتانە زۆر هەیە لە ئینتەرنێتتانی لێبگەڕی ببینیەوە، مواسفاتی زیاتری هەیە، ئایا تەزووەکە گۆڕاو بوو نەگۆڕ بوو، ئەوانەش هەموو کاریگەری خۆی هەیە. ئەمە لێرە بە شێوەیەکی ئەوەی گرنگ لە کنەتەوە بزانە کارەبا خەتەرە، تەواو هەر ئەوەندێ مادەم بەرگری لە شمرۆڤ بەهۆی ئارەقە بگۆڕێ، مادەم بەهۆی ئارەقە دەگۆڕێ، هەستان بەکارێن لە بۆ ئاشکراکردنی ناڕاستی، واتە ئاشکراکردنی درۆی کە مرۆڤ شاری دەکەوتە سەرێ. مەسەن کە بێکە چ دێنن لێپرسینۆی لێ دەکەن لە ئاسایش و لە شوێنانە کە جیرایە، کە لێپرسینۆی لەگە دەکەن فشاری دێخنە سەرەکە، کابرا هیچ لێ هیچ نەبیتن،
هەندە شاری ناکەوتە سەریانی مرتاحت زانی تلیز زانیە کاتێک پرسیارەکی لێ دەکەن ڕاستن جواب بداتەوە ناچی فشار بێختە سەر دەرونی خۆی و درۆیان ڕێک بێخی و فلیمان ڕێک بێخی و ڕسماندانێ وابوو واچوو ئەوەی ناوێ یەکسەر وەڵامەدات و فشارێکی کەمی دەکەوتە سەری بەڵام ئەگەر کابرا ڕاستی نەدەکرد فشارێکی زۆری دەکەوتە سەری تا شتەکان ڕێک دێخی ئەوانیش دەزان زۆرە پرسیارەکی لێ دەکەن هەن پرسیاری وارێ دەکەن لە مەخیلەوی ئەو لەمەش خۆیدانە ناو زۆرە پرسیارانەی لێ بکەن هەتا ئەو وەڵامەکان ڕێک دێخی ئەگەر لە ماوەی چرکەش بیتن فشاری دەکەوتە سەری ئارەقە چی دەکا کاتە پێشی هینێ مەسەن بۆم لە پێدرن ناوت چییە من ئامێرەکان لەسەر لە شیدانە پێدرن ناوت چییە ئەو کە جواب بداتەوە ڕاست جواب بداتەوە تەماشا دەکەم زان بەرگریەکە کو بوو تەزووەکە کو بوو تۆان ڤۆڵتێ و تەزووی لە سەدادێنێ بەڵام زۆر کەمە زۆر زۆر لاوازە یعنی هەستی هەند کەمە هەستیشی پێ ناکرێ کەسەکە هەستی پێ ناکە بەڵام ئامێرەکە دەخینتەوە باشە دوایە بەسەر پرسیارەکان دەگۆڕن کە درۆی دەکا ئەو جارە تەماشا دەکەن خوێندنەوەکە جیاوازە بیتن لوچکە لەگە درۆیەکەی کەمە کش لە ژایە ئارەقەچ کەمی لەگە دەکاتن ئەوەش دەبتە هۆی ئەوەی کە چ بیتن گۆڕانکاری لە خوێندنەوەکەی هەبیتن ئەوە بەکاردێن لە بۆ ئاشکراکردنی درۆی ئیتر بە خۆی فراوانترە بەڵام لە کتاب بە شێوازێکی کورد ڕوونی کردە بەرگری گۆڕاوچیە لە هەندێک ئامێردا بەرگری گۆڕاو دادەندرێت ئەیندەتانی بەهۆی دوگمەك چ بکەی بەرگریەکەی بگۆڕی بخۆت کە بەرگریت گۆڕی بۆ نمونە ئەوە ڤۆڵتیە تەزوو بەرگر باشە بەخۆی بەرگریەکە گۆڕاوە یانە ئەو چی پێشتر نێ برین بەرگریەکە نەگۆڕە هەنێک کە جیاوازی ئەرکەکە دەگۆڕێ واتە ئەو ڤۆڵتیەیە دەگۆڕێ دوگمە چی بەکار دێنن مەسەن لە لایتی ئەو شتە هەیە لە لایت مەسەن دوگمەکەی دەبێ شوێنش کە بە قوتری دەکا یعنی ڤۆڵتیەکە ئەو جارە بەرگری چلێکت کەم کرد ڤۆڵتیە زۆر بوو گلۆپەکە بە قوت بوو ئەو جارە دەمانەوێت کزیکەین دوگمەکەی لە لایشکە دەبین دەبین ڤۆڵتیەکە کەمە بتۆ کاتە بەرگریەکەمان زیاد کرد باش لە دوگمە یاری ئەلکترۆنی واتە لە پلیستیشن و ئەوانە ئەو فکرەیە بەکاردێ هەر دوگمە کەدای دەگری جۆرە ڤۆڵتێکی دەداتە ئامێرەکەی دەداتە مێشتی بابرین پلیستیشنەکەی ئەش بە لۆیاندانێک ئەو جۆرە ڤۆڵتیە بوو ئەو شتی وا بجوڵێنێک ئەو جۆرە ڤۆڵتیە بوو تەقەی بکە ئەو گولەی باوێ ئەوە هەموو خەزن کرایەکەواتە ئەمە ناچینەوە تەفاسیل بەڵام ئەو دوگمانە چ دەکەن دوگمە یاری ئەلکترۆنەکان کۆنتۆلی بەرگری دەکەن بەرگریەکەی زیاد و کەم دەکەن پرسیارەکان کە لەسەر بەرگریە ئەوانش زۆر ئاسان تەنها جێبەجێکردنی یاسایە کاتی پێنابین تەماشا دەکەین هەمیان پرسیاری زۆر ئاسایە ڤۆڵتیە لەگە بەرگریدا داوای تەزووی دەکات یان داوای ڤۆڵتی دەکات تەزووداە لەگە ئەوانەش هەر هەموو هەمان پرسیار و دووبارەنەوە زۆر حەلیان کە و هەمان یاسە لە پۆلی دوازدە بەکاری دێنەوە سەر چاوەکانی تەزووی کارەوە تەزووی کارەوە ئەمە باسمان کرد گوتمان هەیتمان پاتری پاتری چییە سەرچاوەیە کە لە بۆ تەزووی کارەبای باسمان کردیا باسی ناکەین بەڵام چییە ئەوەی کە وەکو کتاب لێت داواکراوە بزانی دەستگایە کە چ دەکا وزەی کیمیایی دەکاتە وزەی کارەبای وە پارێزگاری لە جیاوازی ئەرچینەوە دووزەم سەرەکەی دەکات یانی باتری کە 1.5 ڤۆڵت بوو هەر 1.5 ڤۆڵت دەداتێ هەتا دەسووتێت هەتا نامینی هەر 1.5 ڤۆڵتە پاتری پێک دێت لە جیراوەی ئەلکترۆلیتی هەلێ گوتمان ترشە جیراوە ئەلکترۆلیتی چیە ئەوە جیراوەیە کە دەتانی مەسەن بارگەی تەزووی کارەبای بگەینانی بارگەی کارەبای بەناویدا ئایۆنەکان بەناویدا دەگوازرێنەوە زەم سەری پۆزەتیڤ ئارەزووی وەرگرتنی ئەلکترۆن دەکات و نێگەتیڤەکە ئارەزووی ونکردنی ئەلکترۆن دەکات بە شێوەیەکی سادە مەسەن بۆ نمونە ئەگەر لیمۆیەکمان هەبی لە جیاتەوە ئەمە بچین ئەو ترشەیە کە بەکارمان هێنە H2SO4-ەکە دەتانی ترشی لیمۆی بەکاربین ئەوش هەر ترشە بزمارک دەتانین لە جیاتی زێت ئێنەکەی بەکاری بینین و نیتمانەوە پارچە دراوی کانزاییە بتانی هەمان فکرێ یانی ئێستا کە هەمان فکرێ دەبی ئەو مسە دەبتە مجە بەوە دەبتە سالم بەڵام دەکرێ یانی مەسەن ئەو ماددانە پەیاکەی بە شێوازێک لە شێوازەکان مس و تۆتیای پەیاکەی بەو هەموو لیمۆی ئینجا دەتانین لی دەچ پێ بکەین کە لی کارەبای زۆر کەم دەوێتن پاتریەکان بەو شێوەی دەبەسترێت دواتانی سەیری وێنەکەی بکەیت
تەنانەت لەوانێ بتانین مەسەن دە زۆرە کاژمێر هەیە هەندێک شت هەیە ئەگەر لیمۆیەکە خاستن زۆر ترش بچوان تەمان چەندی ترشاتیەکەی زیاتر بی باشترە، چەندی ترشاتیەکەی زیاتر بی باشترە. دینەمۆ چیە دەستگایەکە وزەی میکانیکی دەگۆڕێت بۆ وزەی کارەبای. دینەمۆ سعرەکی دیکە زۆر بەباشی دەیخینی، بەڵام ئێستا بەزان دینەمۆ یعنی مۆلیدەی گەڕە چێ یاخود مۆلیدەی لە ماڵ بەکاردێنێ. مۆلی دەچ دەکا ئەمە سوتەمەنی دەدەینێ ئەو دەسوڕێتەوە، یعنی بەخۆی فکرێکی لە مەچینەی ساری وەرگیرە، یان فکری مەسەن دینەمۆی گەورەکان هەر مەچینە ئەوەکانن لۆری و شتەکانن دادێن، بزانی قەلابی شۆفەری ئەو مەچینە گەورانەیە دادەنێن، ئێستا مەچینەی خاصی لۆ دروست دەکرێ. کەواتە چ دەکاتن دەسوڕێتەوە دەجوڵێ ئەو زەمیکانی چێ بە شێوازێک لە شێوازەکان گوتمان سارشکە دەیخینی وزەی کارەباییمان دەداتێ. دوو نەومان هەیە، هەیە وزەیەکی نەگۆڕمان تەزۆکی نەگۆڕمان دەداتێ، هەیە تەزووی گۆڕامان دەداتێ، نەگۆڕ یانی دیسی. ئەلەو جۆرە بارگەکان بەیەک ئاراستە دەڕۆن. ئادیت گوتمان ئەلکترۆنەکان ئەوها دەڕۆن، لەوەی ئەلکترۆنەکان بۆ شێوەی دەڕۆن کە دوای دەیانبینین، وەکو پاتری. کاتە پاتری تەزووەکەی نەگۆڕە، بەڵام ئەی سی تاوان ئەو یانی دایرێکت بۆی بەفکرت بێتەوە. بارگە لەم جۆرە تەزۆدا بە دوو ئاراستە دەجوڵێن، دوای دەیبینین، وەکو دینەمۆ. کاتە دینەمۆ تەزوو گۆڕاوە، پاتری تەزوو نەگۆڕە. تەزووی گۆڕاو چێ؟ بڕ و ئاراستەکەی لێکەی کات دەگۆڕێ. بەڵام ئەگەر گۆڕان کارەکان زۆر خێرا بوون، لەوانە بریکو کارەبای مارێ تەزووی گۆڕاوە، مادەم بڕەکەی دەگۆڕێ بەخۆی ئەوەندە سریع دەگۆڕێ، ئەمە هەستی پێ ناکەین، هەستی پێ ناکەین. ئەو لەر لە ڕوشدار چەندێکتا باس کرد، بەڵام هەتا نەبیە پۆل دوازە لەوەی تێ ناگەی، تەنها بزانە کارەبای ما تەزووی گۆڕاوە، دینەمۆ تەزووی گۆڕاوە. یعنی ئەگە کارەبایەکە دەبی لە بەڕاکەمەکە دەبتە 9 دەبتە 8 تا دەگاتە سفری، دوای ئاراستەکەشی دەگۆڕێ، دەستە ئاراستەی ساڵبەکان. بەڵام کێشەنیە دەبی ساڵب دەبی هەر هەمان تەزووە، بەڵام گوتمان چی لێدەی کەمەکە بڕەکەی. ئێستا ئەگەر بە وێنەیەک باسکەین، ئەوە تەزووی نەگۆڕە، لێکەی کات نەبڕی دەگۆڕێ، نە ئاراستەی دەگۆڕێ. تەمەشا ئەوە پاتریە تەزووی نەگۆڕە. ئەلکترۆنەکان مەسەن لێرە ئەو ئاراستەی تەزوو گوتمە بە ئاراستەی پۆزیتیڤ، ئەو ئاراستەی تەزووەکەی بەیەک ئاراستەیە، بەیەک ئاراستەی دەڕوا، وهروەها بڕەکەی زیاد و کەم ناکات. بەڵام تەزووی گۆڕاڵ چ دەکاتنە؟ بڕەکەی زۆرەبی بە ئاراستەی موجب دوایە کەمەکە دەبتە سفڕ، ئەو جارە بە ئاراستەی سالبە بووە سالب بۆ موجب. کەواتە ئەم ئاراستەی دەگۆڕێ و هەروەها چی دەگۆڕێ؟ بڕەکەشی دەگۆڕێ. ئەوە هێمای ئەو شێوە هێمای تەزووی گۆڕاوە. تەمەشا چی لێ دێ ئاراستەی تەزووەکەی دەچنە و لایە دوایە دەگەڕێنەوە. کاتە ئاراستەکە چی لێ دێ؟ دەگۆڕێ، ئاراستەی دەگۆڕێ و هەروەها بڕەکەشی دەگۆڕێ.